ئەما چرکەساتی تەقینەوە خۆکوژیەکانی ڕووداوی یەکی شوباتی ساڵی 2004 کە هاوکات یەکەم ڕۆژی جەژنی قوربان بوو. لەو دووکردەوە خۆکوژیەی سەربارەگای لقیدووی پارتی و مەڵبەندی سێی یەکێتی 103 کەس شەهید کران و 246 کەسیش بریندار بوون کە بەشێکی زۆریان سەرکردە و کادری ئەو دوو حیزبە بوون. ئەو ڕۆژەبان دانابوو کە لە مەڵبەند و پاتش لەق و حزبەکانی تریش هەروە کۆبینەوە پێشوازی لە خەڵک بکەین و بە چەند سەعاتێک و هەم خەڵکەکە بینین، هەمیش وەکو ئومێدێک خەڵکەکە پێی خۆش بوو کە یەکتر بینێتەوانە، بەڵام بەداخەوەتەوان خەڵکەکی مێشک تاریک و دواکەوتوو بە ناوی ئیسلامی پیرۆزەوە ئەو کارە تیرۆستیان کردبوو. دوای ئێمە چاوەڕوانی ئەوەشمان نەدەکرد بەڕاستی لەبەرەوەی من پێم وایە یەکەم کاری تیرۆریستی بەو شێوەیە کە خۆیان بتەقێندنەوە. مە گەلە گەلەک ئینسانێت مەزن و سەرکردەش دەزان، گەلەک کەسن عەزیز و خۆشەویست مەش دەزان، ئەم گەلە پێخەمبەر بوون، یعنی ڕۆژەکە ڕەش بوو بۆ کوردستانی و هەر چاپاچی کوردستان. یەکێک لە شەهیدەکانی یەکی شوبات مەحموود هالۆیە، پێشمەرگا شاعیر جێگری وەزیر، هێشتا و کەلوپەلانەی کە لە ڕۆژی شەیدبوونەکەیدا پێی بوون وەکو یادگاریەکی لەیاد نەکراو لەلایەن خێزانەکەیەوە پارێزراون. چەند ڕۆژی یەکشەمە بوو، یەکەم ڕۆژی جەژنی قوربان، ئەو کاتە منم هەر دە یازدە ساڵ دەبوو، یعنی نەبوومە یازدە ساڵ. تەبان وەکو هەموو منداڵێک خەریکی خۆشی و شادی و جەژنانە و گەڕان و سووران بووین، دەوروبەری سەعات یازدە چۆن بڵێ شڵەژاویەک دروست بوو لە ناو عائلەمان. بەڕاستی کەوکو لە بیرمە لە ماڵی مام بووم، ئیتر خەبەر هاتووتیان بریندارە و شتێکی وا ڕوویداوە و بەداخەوە ئیتر دوایە بەدەچووکە هەر هەمان کات شەهید ببوو. ڕۆژێکی تا بڵێ بەڕاستی کارەسات بوو، کارەساتێکی ناخۆش بوو بە نسبەت ئێمەوە. بەڕاستی کەلێنێکی زۆر گەورەی دروست کرد، قەت ئەو زامە سارێژ ناوێ بەڕاستی، بەڵام پێی سەربرندین، پێی سەربەرزین بەڕاستی. ساڵی 2004 موێنەیە ئەو کەلوپەلانە بوون کە ئەو ڕۆژە پێی بووە، یعنی ئەمەیان بەڵێ ئەم ساتەوە هەتا پەڵەی خوێنەکەشی پێوە دیارە ماوە. شتێکی تر کە گرنگە ئەم دراوەیە شوێنی سازمە و هەروەها کۆمەڵێک پەڵی خوێنی پێوەیە، ئەمەشیان دووە دەستنووسە کە ڕۆژێک پێشەوەی شەهید ببێ لە 31-1 نووسیوێتی و پاراستومانە. هەروەها ئەمەی تریشان داوەنامەیە، یعنی دواهەمین داوەنامە کە بووی هاتووە لە 29-1 لە لیژنەی ناوچەی کۆیە بەڵی پارتی دیموکراتی کوردستان. ئەمەشیان مۆبایلەکەی تێکا و ڕۆژە پێی بووە، تەبان ئەوەشیان هەر تێکشکاوە، شاشەکەی تێکچووە. ئەمەشیان هەمووی بە شوێنی ساسمە بردراوە، یعنی تەقریبەن کە لە گیرفانیاندا بووە هەر تەواو بڕاوە. ئەمانەی تریش نوکەکانیان لێ بوویتەوە، ئاسەواری سازمەی بەڕوونی پێوە دیارە، هەروەها چەرخ و قەلەم و تەبەن قەلەمەکان هەویە و گشتەکانی ئەو کاتەبووە کە پێی بووە ڕۆژە. ئەوانەی خۆیان لەو کردەوە تیرۆریستیەدا بریندار بوون یاخود کەسێکی نزیکیان شەهید بووە هێشتا برینەکانیان ساڕێژ نەبووە. ئەو کوڕەکە هات سەیدەکە ریزەکە بوو، بەڵام شانازی بە قوربانیەکانیانەوە دەکەن کە پێکەوە خوێنی خۆیان تێکەڵ کرد و بوون بە نیشانەی تەبایی. میوانەکان کە داهاتن ژووری ئەمیشان وێنەی خۆم دەکرد، هەتا سووری خۆم دەکرد ئا بەکارداکەم کە هات تۆقی یەکەمی کرد، تۆقی دووەمی کرد، تۆقی سێمی کرد. بەداخەوە لەو کاتەش مام حەسەن شۆفەر برای کاک سەعدی ئەحمەد پیرا بە خۆی و کوڕی و وە کوڕی کوڕی و ئامۆزای و کوڕی ئامۆزایەکەی ڕێز دوایەکە ڕێزەکە بوون. تیرۆریستەکە چی کرد؟ تیرۆریستەکە ئەوە نەبوو برێ لە سەرەکە بێتن، خۆی خزانن ناو ڕێزەکە هات بەس زەبت هاتە ئەو شوێنە ئەلێرە خۆی خزاند چەند تۆقە چی کرد. بەداخۆ لە دەست شەهید ئاسۆ مەعلیم ئەو کاتە خۆی تەقاندەوە. دەنگەکەم لە بیرە
وبيش ما يمني فردا بو بو يعني متريك أوى دشوني خم وايتر تن ساتيك أجمع نخونه ما بتاعكو تام كردوه أنت ما شام كرد دملة تواني أور بدموان بريندار بوم بلام هستم كر رفيق كانوا هند كان لا شيء دياره كوتونو برينا كان يعني هن أجمع لوين نبو نمزان شيء قوم أو براسيك شو ما من كجيش متواري كأمني عم بدي تواري أو كاتا سيدي بكت سندين شهيد برينداري بارتي دي بارتي لقي دي بارتي قالوا يدان ربو بدا خوش شهيد عمي نريمانين أو كاتينا تنش تمن نام بتاني شو بو بوند بوند أو يدي دهات بوند ستا كا شهيد بو قالوا يدان ربو شهيد عمي نريمان أو كاتي برابري قوليسي هولي ريزي كردواتي لوريسيا كي يكي شباد كرداني همو جهاني هجان بلام زياتر لدوري كوي كردنوه لا ألمانيا بوم أو كات سنجا كنجي بيم ألمانيا ولا ملبيري بو بياني أمرابين على أساس كو وكي هر سال وكو عرف عادات كو جزنانا بيروز بايل يكو دوكين برادره كي تلفون هم كر قوتي شهيد شاكت شيخ يزين و محمود طالو هادو بريندارن بشتي دمه كي كرد تقريبا نيف ساعة ساعتا كي خزم المناسل ما دوستو برا حوال حميق هاتن دمه باشي هم چون كمالا كا كردي هبو الويري حمية تعزيك دينا و تعزيكا قشتي مراجعان ما هنگ زاني شهيد بونو براسي نخوشتلين روج و دجواتين روج ببوما قد وقت ناتوانين او شهيدانا لبير بكين جيگاشان هر ديارو بوشاية چي زوريان هشتو لناو يچتيو لناو پارتي لناو كمالغاي خومان ناو بنمالكانيان و برادرانيان دوستكانيان ملا ماويكا اما پي سربرزين و سربرزين او يكا او درسوزی و امکداری و وصفه باشه کلان هاوکارانی و خلقی و پیدا کرد. یعنی ما کمال یک دستوس معنی هموی شاهدی اون که او کاتیش خلق سپاس بخواه لی رازی بوا ایترا و بایم اصر برزی راست ایم او مال دست داوا بلام شانازی اکی تو مار کرد که ایم پی سر برزی براست تیروریستان توانی انججنی قربانی او سالب کن بشین بلام خوینی به ناغ رجاوی کرد بو به هوینی تبایی و پیکو کارکردنی زیاتر که دواتر لتیشکاندنی داعش دا لسر دستی پیشمرگی کردستان لهمو جیهان دا دنجی دایو